پروژه قانونی پیکانانی گردی نیشتیمانی که بریار روانی انشمنی نیونران بکرید با دوباره دروس کرنوی سپایرا کردانوی جیاجیای لیکوتو توا چاو دیرانی سیاسیش پیانوی به هوی بونی چندین کمو کری تیدا او پروژه قانونا سرکوتونا بیتو رگه خوش دکات بود زکرنی تیرویسان با نیو او دامزراویا سروشی انشمنی پیرزگای کرکوکیش با وکال رای دگینید دبیت پیکانانی او هیزا با همه هنگی لگل انشمنی پیرزگا کنده بیت پێکهێنانی گاردی نیشتیمانی لە ئێستادا بووەتە باس و خواسی ناوەندەکانی بڕیار و دەزگا ئەمنیەکان هاوکات وەک فریاد ڕەسێکیش بۆ ڕزگاربوون لەو قەیرانە ئەمنیی عێراقی گرتووەتەوە لێک دەدرێتەوە بەڵام پرۆژە قانونەکەی گاردی نیشتیمانی کۆمەڵێک کە لێنی گەورەی تێدایە بۆ دووبارە دزەکردنەوەی تیرۆر و پیاوانی ڕژەمی بەعس و میلیشیا چەکبەدەستەکان لە سەرانسەری عێراقدا بۆ کەرکووکیش بەڕای شارەزایان پێکهێنانی پاسەوانی نیشتیمانی مەترسیەکەی گەورەترە چونکە ئەو گاردە بەپێی زانیاریەکان ئەنجومەنێکی بەدەسەڵاتی دەبێت و پشکی نەتەوەکانیش بە یەکسانی دابەش دەکرێت سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش بە وەکالەت ڕای دەگەیەنێت پێویستە سیستەمی ئەم هێزە ڕوون بێت و پێکهێنانی بە هەماهەنگی لەگەڵ ئەنجومەن و ئیدارەی پارێزگاکان بێت دامەزان من بەوەندەی بە ئیجابی ئەزانم کە بە پارێزگاکان هەشت کەسی حەسەی خۆی پێداوە ئەو کاتە هێزی عێراق هێزی بەرگری بێ یاخۆت هێزەکانی تر بێ بە پێی ڕێژەی نیشتە جێبوونی بێ سوکان وەکو چۆن ئاوەدانکردنەوەش و ئەعمار دەستیشتە بۆ شاری کەرکووکیشە بێ بەپێی ئەو ئەحسایە بێ کە یان ئەو دەنگانە بێ کە کوردی نایەتی لەم شارە ناکرێ بە دابەشکردن بەسەر نەتەوەکان چونکە دیارە ئەوەی کە ئێستاکە کەرکووکە پارێزیە کوردە هێزی پێشمەرگەیە ئەوە خەڵیسی هێزێکی تر نییە جاکە بێت و ئەو تەداخولە بکردێ بەبێ هەماهەنگی و ئازانم لەیانی کەرکووکەوە وەکو چۆن هێزەکانی دژلێ ڕەفزکرایە مەش مامانشی ڕەفزەکرێتەوە کەرکووک ئەزموونی تاڵی لەگەڵ هێزی چەکداری عێراقدا هەیە لەم کاتەشدا خزاندنی قانونی هێزی پاسەوانی نیشتیمانی بۆ نێو سیستەمی وڵات بەڕای چاودێرێکی سیاسی ڕاکردنە لە ئیستیحقاقا پێشەنگەکانی پارێزگای کەرکووک کە خۆی لە جێبەجێکردنی مادەی 140 قەرەبەکردنەوەی بودجەی پترۆدۆلاری شارەکەیە دروستکردنی یەکە سەربازیەکان بە تایبەتی لە کەرکووک و لە ناوچە جێناوکەکان ئەبێ بە شێوازێکی ئەمنی نوێ بێ لەبەرەوەی مە لە دروستکردنی ئەو هێزانە و بۆ و یاسایەکەوە ئیسە باسەکردەی هیچ خزمەتێک بە پرسەکەی کورد ناگەنێت لەو ناوچەیە بۆ لەبەرەوەی ئیستحقاقاتی لە پێشتر هەیە بۆ کەرکووک وەکو مادەی 140 وەکو ئیحسا وەکو تاویزکردنی کەرکووک لە میزانی پترۆدۆلار بۆیە خزاندنی ئەم باسە و گەورەکردنی دەم کاتەیە ئەمە خۆی لە خۆیە کردنە لە جێبەجێ نەکردنی ئەو پرسێلەکە تایبەتن بە کەرکووک پرۆژە قانونی پاسەوانی نیشتیمانی تاکو ئێستا ڕەوانەی ئەنجومەنی نوێنەرانی عێراق نەکراوە ئەندامێکی ئەنجومەنەکەش ڕای دەگەیەنێت کاتێک ئەو پرۆژە قانونە تێدەپەڕێت کە ئیستحقاقی هەڵبژاردنەکانی 34 تێدا لەبەرچاو گیرابێت و خواستی پێکهاتەی کوردی تێدا جێکرابێتەوە ئێمە وەکو کورد و وەکو نوێنەرانی کورد بە تایبەتی نوێنەرانی شاری کەرکووک کاتێک ئەو پرۆژە یاسایە قبول دەکەین کە لە بەرژەوەندی دانیشتوانی شارەکەمان بێت وەکو کەرکووکی کاتێک ئەو پرۆژە یاسایە قبول دەکەین کە مافی کوردی تیاپی شێڵ نەکرێت ئەوەی کە دەنگ و باسە باس لەوە دەکرێت بۆ نەتەوەکان 132 ئەوە دوورە لە ڕاستی و بەڕاستی هیچ باسێک لەو باسە نەکراوە و ئەگەر باس لە ڕێژەی نەتەوەکان بکرێت لەو سوپایە ئێمە دەگەڕینەوە بۆ ئیستحقاقاتی هەڵبژاردنی ساڵی 2014 کە لە 34 ئەم ساڵە هەڵبژار نەکرا ڕۆژە قانونی پاسەوانی نیشتیمانی لە 8 مادە پێک دێت و کوردیش تێبینی لە سەر مادەی 2 پرۆژە قانونەکە هەیە چونکە لەو خاڵەدا باس لە ئەنجومەنێکی سەربازی فرقەی پاسەوانی نیشتیمانی لە پارێزگاکان دەکات کە بە زۆرینەی دەنگ دەتوانێت بڕیارە ئەمنیەکانی پارێزگارەکان هەڵبوەشێنێتەوە دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک